ممنونين جدا الاستاذ ريبوار طه، وممنونين لاخونا العزيز كاكا مانج، ونشكرهم شكر جزيل على هاي الصب مالتنا. والله احنا متأذين من وراء هاي الطينه وهاي التراب، حتى جهالنا ما يقدرون يروحوا المدارس، واحنا كلش مشكورين لهم ورحم الله والديهم. الله ان شاء الله يعلي رايتهم. هسه انا خابرتهم شخصيا كاكا مانج مكتب السيد المحافظ، خابرتهم قال احنا موافقين على احنا ممنونين كلش لهم ورحم الله والديهم. ان شاء الله يا ربي المحافظ يصير رئيس وزراء، واستاذ جناب اماج ان شاء الله يصير محافظ، واحنا الممنونين له ونوقف له بالخير وبالفرح ان شاء الله، بالحلوه والمره احنا وياهم. حبيبي مبروك ان شاء الله. كان بەتەنگ خەڵکەوە ڕووی ئەو ئافرەتێکێکەوە خانۆکیان ڕخان ئاگام لێ بوو خۆ جەنابەت ناو مەسەلەکەی هەبووی زۆر متابعەتەکەم. دەست خۆش بێ کاک فەلاح. برادرێ تۆش قساکەی نەزانم چێ بوو ئەم بوو وتی تۆ دەبێت دەنگ هاوڵاتی بگەنی، وتم من بە بۆنەی هاوڵاتی و 5 مانگ لە ژوور هەمووتان ئاگاتان ئاگامان لێ بڵێ من ئیشەڵا ئەوە دەنگەکانم گیان لەگەڵ جەنابی ماڵتەوە مەکتەبی مەحافزە قسەم کرد وتی ئیشەڵا بۆیە ناو پیاوانەش جێگا شانازین بەڕاستی کارڕێوەبار ئیشێکی زۆر باشی کردو، یعنی ئەوە نییە بڵێ گلەی لێ بکەین. دەستخۆشی لە هەموو لایەکەین، بە تایبەتی مامۆستا ڕێبوار. ئێمە دەنگەکانمان بە فیڕۆ نەڕۆی، بەڕاستی ئیشی کردو بۆ کەرکووک و بەبێ جیاوازی بۆ هەموو قەوم و هەموو لایەنەکان دەستخۆشییان لێکەین، دەستخۆشی لە ئێوە شەکەین، ئیشەڵا سەرکەوتووە بە لە جەنابی مەحافزەکەین و دەستخۆشی لە کاکامان دەکەین. هاتن بەسەرکردنەوەی ئەم کۆلانیان بۆمان کرد و سەبیەکەن دەستیان خۆش بێت، چاویان ماچەکەین و زۆرش مەمنونیان. زۆر دەستخۆشی لێکن ئەگەر بۆمان سەبکە سەبەکرێ خۆی وعدیدا باشە باش ئێمەش داوای سەرخۆی خۆشیەکەین کە ئەم ناومان بۆ سەبکات حافز کاک ئامانج دەستی خۆش بێ ئیشەڵا سەبەکرێ باشە ئەو وعدیاندا ئیشەڵا بۆتان لەخوا بەزیاد بێ خەڵکەکە زۆر هاوکارمانە، ئێمەش هەوڵەدەین زۆرترین هاوکاریان پێشکەشکەین و باشترین خزمەتیان بکەین. ئیشەڵا زۆر زیاتر خزمەتەکانمان پێیانەگات و هەوڵەدەین زیاتر و زیاتریان بۆ بکەین، کەم تەرخەم نەبین بەرامبەریان بە هیچ شێوێ. ئەوە ئەم گۆڕەکە مابوو سە من خۆم شخصی تەلەفۆنم بۆ کاگامان کرد ئەم گەڕەکە ماوەتی بۆیان بکەن دەستخۆشی لە جەناب دەکەین. بەڕاستی زۆر لەگەڵ فەقیر و هەژارای کابرایەکی بوێر چاونەترس یارمەتی دەری فەقیر و هەژار و هەموو کەسێ مەمنونم من مەمنونم بەخێر بێ دەستان خۆش بێ شەو ڕۆژتان کردوتە یەک